باسی کەسێتی نێرگسی ئەکەین، بزانین نێرگسی چییە؟ یانی ئەگەر بە واتاکەی بڵێ زیادەڕۆییە یاخود زیادە خۆشەویستی خۆتە لە خودی خۆتا، یاخود زیاتە باوەڕبوون بە خۆتە، زیاتر ئەوەی کە تۆ خۆپەرستی لە خۆتا دروست هەبێت. ئەم جۆرە کەسانە بەپێی ئەو داتایانەی کە لای دەروونناسەکانیش هەیە لە ڕۆژئاوا زیاتر ئەمانە ڕەنگەدانەوەیان هەیە، یانی ڕێژەیان زیاترە. لەوانەشە لە لای خۆشمان لە ڕۆژهەڵاتیش ناوەڕاستیشا ئەم ڕێژەیە بەدی بکرێت، بەڵام لە چاو ئەوانە کەمتر بێت. ئەوەی کە گرنگە بزانین ئەم جۆرە کەسایەتیانە لە ڕووی تێکەڵبوونی کۆمەڵگاوە، لە ڕووی هەڵسوکەوتەوە، لە ڕووی مامەڵەکردنەوە تا چەند جیاوازن لە کۆمەڵگا، یاخود ئەم کەسانە بزانین تا چەند باوەڕبوون بە خۆیان و زیاد چوونە ناو خۆیان و خۆشەویستی خۆیان بۆ خۆیان چی لە ژیانیان کردووە، ئایا گۆشەگیری کردوون؟ ئایا زیانیان هەیە بۆ کۆمەڵگا؟ ئایا تێکەڵبوون لەگەڵ ئەم جۆرە کەسانەیە ژیانێکی ئاساییە یاخود نا؟ ئایا ئەم ڕێژەیە لای کوڕان زیاترە یاخود لای کچان زیاترە؟ وە ئایا ئەمە لە ڕابردووە و ئەم وشەیە چۆن باسی لێوە کراوە؟ ئەم وشەیە لە زاراوەی یۆنانیە کۆنەکانەوە هاتووە کە چیرۆکێکی لە پشتەوەیە، کەم چیرۆکەش کە هەندێ جار بە چەندین شێواز ئەگێڕێتەوە کە کیفسۆس کە کیفسۆسی ڕووبار لەگەڵ لیرۆنا کە هاوسەرگیریەکەن کوڕێکیان ئەبێ، کوڕەکە ئەمەنە جوان ئەبێت ناوی ئەنێن نێرگیسۆس، یانی لە خۆشەویستی ئەوەیان نێرگیسۆس، یانی ئەم وشەیە هەندێک سەرچاوە دەڵێ لەم لەمەوە سەری گرتووە. و ئێمە بیرمان نەچێ یەکێکیش لەو زانا نەمسایانەی کە هەمیشە ئێمە لەسەر ڕێنمایەکانی ئەو بۆ منداڵەکانمان، لەسەر ڕێچکەی ئەو بۆ ئەوەی کە بتوانین بە چ شێوازێ لە باری دەروونی منداڵەکانمان و تاوەکو قۆناغەکانی تەمەنی تری کە ئەچێتە لاوێتیەوە، ئەویش زانای بەناوبانگی نەمسایی فرۆیدە، کە فرۆید ئەم زاراوەیە کە باسەکە لە ئەفسانە یۆنانیەکانەوە باسی کردووە کە باسی خۆشەویستیەکی زیادەڕۆییەکە. ئێمە تاکە مرۆڤەکان هەموو تاکێک خۆشەویستیمان تیایە، بڕێکی خۆشەویستیمان تیایە، ئەم خۆشەویستیە پێویستی بە تێرکردنە، پێویستی بەوەیە کە حەزەکانت خۆشەویستەکەت پێویستە تێرکا. بۆیە زۆر جار ئەڵێین لای خۆمان ئەڵێ دڵی شکاوە، بەچی دڵی شکاوە؟ یانی ئەو خۆشەویستی کە هەیبووە نەیتوانیوە بە باشی تێری بکات، یاخود ئەو خۆشەویستی باتێک کە خۆی هەیەتی. بۆیە ئەم بە شێوەی لە شێوەکان لێکدانەوە یاخود شیکردنەوەی بۆ کردووە کە بێتە گرفتێکی دەروونی. ئەگەر لە سەردەمێک لە مناڵیەوە ئەم بابەتە لە تۆیا ڕەنگدانەوەی هەبێ، ئەبێتە گرفتێکی دەروونی بۆ تەمەنەکانی تر. چونکە بۆ زۆر جار باسی ئەوە ئەکرێ کە ئەوکات بە کەسی عەمەلی، ئێمە ئەڵێین عەمەلی، ئەو کەسانەی کە هەمیشە حەزەکەن شتەکانیانی خۆی بێت. زۆر کەسی وامان بەرکەوتووە، یانی دەستی بەر دەستی تۆ ئەکەوێ چێ دەستی ئەشوا، یان دەستی بەر شتێک ئەکەوێ چێ جلەکانی پاک کاتەوە، یاخود نەعلەکانی خۆی لە پێکا نایەڵێ کەسی کە، ئەمەش ئەچێتە ئەو چوارچێوەیەوە. بەڵام ئیتر بە شێوازێ لە شێوازەکان بزانین ئەمڕۆ ئێمە کەسی نێرگسی لە ناو کۆمەڵگای ئێمە بوونی هەیە، چونکە پێش بەرنامەکەش پرسیارێکم لە تۆ کەوتم کۆمەڵگای ئێمە چکە تۆزێ کۆمەڵایەتین، تێکەڵبوونەکانمان زیاد، لەوانەیە زۆر ڕێگە نەدەین ئەو کەسانە لە خودی خۆیان دەربچن، بەڵام ئەگەر هەر تیاشیا بێ زۆر جار هەیە ئەڵێ زۆر سێری ئایۆنە مەکە با زۆر خۆشەویستیەکە قوڵ نەبێتەوە. ئەوەشی هەیە. جا سەرکۆ ئێستا کەواتە با بڕۆین لە لای میوانەکەمان بزانین بەڕاستی ئەو لە ڕووی زانستیەکەوە چۆن زیاتر ئەم بابەتەمان بۆ شیەکاتەوە، ئەوەی کە بۆ نمونە سەرکۆ باسی کرد لای خۆمان بارودۆخەکە چۆنە و بۆی کە لەسەر تەوەرەکە زیاتر زانیاری وەرگین، ئەڕۆینە لای بەڕێز دەشتی ئەنوەر، ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی کە لە هەولێری ئازیزەوە ئەمڕۆ بەیانی لەگەڵمان ئەبێت. کاک دەشتی سڵاوە لێبێ، بەیانی بەڕێزت و هەولێری ئازیز باش، ماشەڵڵای لێبێ. سلێمانی بارانێکی باش باریوە، لە هەولێر بارودۆخی باران چۆنە؟ بەیانی باش کاک دەشتی. بەیانیتان باشتر، سڵاو لە بەڕێزتان و لە کارمەندان و لە گوێگران و بینەرانیشتان. بەڵێ باران ئەبارێت ئێستاش لە هەولێر کاک دەشتی؟ ئێستا باران بارین وەستاوە، وەکو خەڵکی هەولێر دەرێ باران لێ کردیتەوە دەمێکە. دەی باشە ئیشەڵڵا بارانی بەرەکەتە هەر بەردەوامی هەبێ جارێک. جا ئێستا با بڕۆینە لای تەوەرەکەمان و ئەوەی کە زیاتر ئەمانێت لە زاری جەنابتەوە گوێمان لێبێت کە نەرگزی بە چ کەسێک ئەوترێت نێرگزی یان ئەوەی کە نارسیستی پێ ئەوترێت؟ بەڵێ بەس دیارە کێشەی دەنگ هەیە ئەگەر دەنگەکەی تۆزێک زیاتر بکەن. ئەو ئێستا ئەگەر هاوکارانمان یارمەتیمان بەن. ئەگەر گوێت لە پرسیارەکەی منەوە بووبێت کاک دشتی، ئەوەی کە کەسێک کە پێی ئەوترێت کەسێتییەکی نێرگزی هەیە یان خۆپەرستە یان نارسیستە، ئەمە زیاتر لە هەڵسوکەوتەکانی چی بەدی ئەکرێت؟ من و سەرکۆ تا ڕادەیەک باسمان کرد، جا پێمان خۆشە بەڕێزت زیاتر و چڕتر پێمان بڵێیت. بەڵێ سەرەتا هەر پێم خۆشە وەکو ناسین و یان وەکو پێناسەی کەسانی نێرگسی بە پێی قاموسی کۆڵێنێس کە دەستنیشان و پێناسەیەکی کورت و پوختی کەسانی نێرگسی کردووە ئەوە ئەو جۆرە کەسانەن کەوا خۆشەویستی خودی خۆیان تێپەڕاندووە و بایەخ بە شێوازی دەرەوەی خۆیان و خۆشگوزەرانی خۆیان دەدەن لەسەر حیسابی کەسانی بەرامبەر. ئەوە وەکو بڵێن پێناسەیەکی کورتە، وەکو بڵێن سەبارەت بە وشەش نێرگسۆس کەسێکی وەهمی بووە لە سەقافەی گریک و یۆنانییەکان وەکو بڵێن ئەوە ناسراوە، بەڵام لەگەڵ ئەوەشدا کەسێکی ئەفسانەیی بووە کە کەسێکی زۆر جوان بووە کە کاریگەری لەسەر دەوروبەری خۆی هەبووە، ڕۆژێک لە ڕۆژان سەیری ڕوخساری خۆی کردووە لە ناو ئاو کە ئەوسا دیارە ئاوێنە نەبووە، تووشی غرور و لەخۆبایی بوون بووە، تووشی خۆشویستنی خودی خۆی بووە، خۆی جیاکردۆتەوە لە دەوروبەرانی خۆی تا وای لێهاتیە ئەو ناوە یان ئەو ناوەڕۆک و خەسڵەت و سیفەتانە کەوتۆتە ناو زانستی دەروونناسی و علم النفس. زۆر ئەوە باش. هەر وەکو دەروازەیەک. سەبارەت بە خەسڵەت و شێواز و چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ کەسانی نەرگسی، ئەوەش وەکو بڵێن دەکرێ بکرێتە پرسیارەک تا وەڵامی بدەینەوە. زۆر باشە کاک دەشتی، بێگومان بە پێی ئەوەی کە کەسایەتی نێرگسی کۆمەڵێ تایبەتمەندیەت و خەسڵێتی تایبەتی خۆی هەیە لەوەی کە ئەم کەسە ئەمەنە خۆشەویستیەکەی قوڵە بێتەوە لەگەڵ خۆیا هەر خۆی ئەبینێ ئەم کەسە زۆر خۆپەرستە بێ ئەم کەسە هەموو شتەکانی خۆی لە هەموو شتێک بەلاوە گرنگترە ئایا لە ناو کۆمەڵگای ئێمەیا لەم جۆرە کەسانە بە ڕێژەیەکی زۆر هەیە یاخود ڕێژەیەکی کەمە و دەگمەنە چونکە لەبەرەوەی کە ئێمە ئەڵێین کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی تێکەڵین، لەوانەیە ئەم جۆرە کەسانە ئەگەر زۆر جار هەندێک لەم خەسڵێتانەیان تیا بێت ئەیهێنینەوە ناو خۆمان و تێکەڵیەکەین و ڕێگەیەکی کەی پیشانەین. ئایا لە ناو کۆمەڵگای خۆمانا ئەم کەسانە بە ڕێژەیەک بوونیان هەیە؟ بەڵێ لە ناو کۆمەڵگەی کوردەواری ئەو کەسانە وەکو ڕێژە ڕێژە و بوونیان هەیە، بەڵام سەرژمێر و داتای فەرمی نییە لەبەر دەستمان. بە شێوازێکی فەرمی، بەڵام هەر وەکو خوێندنەوەیەکی خێرا ئەگەر داتایەکی نافەرمی پێشکەش بکەین 1% تا 5% و 6 ئەو کەسانە بوونیان هەیە لە هەردوو ڕەگەز، بەڵام لە ڕەگەزی پیاوان زیاتر. زۆر باشە کاتە ڕەگەز دەورە بینێت ئەگەر وابێ کاک دەشتی. جا ئێستا کاک دەشتی ئایا ئەوان لە با بڵێم بەرکەوتنەکانیان وا ئەینوێنن زیاد لە ڕاددە خۆیانیان قبوڵە، بەڵام لە ناخیشا بەڕاستی ئەمەنە بڕوایان بە خۆیان هەیە کە بۆ نمونە بەرگەی ئەوە بگرن ئەگەر تۆ پێت وتت ئەوە وانیت یان ئەوەنە ئیشەکە دروست نییە بەرگەی ئەوە بگرێ؟ بەڵێ ئەمە دەبێ بچینە چوارچێوەی خەسڵەتەکان یان شێوازی ناسینەوەیان. بە شێوازێکی گشتی بە خێرایی ئەو کەسانە زیاتر تووشی عوجب النفس بووینە، تووشی خۆشویستنی خودی خۆیان بووینە بە شێوازێکی مفرط و لە ڕاددەبەدەر، ئەوە خەسڵەتی یەکەم و دووەم. سەرسامن ئەو کەسانە بە بەردەوامی بە خۆیان، بە تایبەتی بە مەزهەری دەرەوەیان. سەبارەت ئەوە بە خاڵی سێیەم. خاڵی چارەم وەڵامی پرسیارەکەی بەڕێزتانە، لە هەندێک کاتدا ئەو کەسانە زۆر متمانە و سیقەیان بە خۆیان هەیە، بەڵام بە کۆی گشتی لە کاتێک لە بۆ کاتێکدا دەگۆڕێ، بە کۆی گشتی متمانەیان زۆر بە خودی خۆیان نییە، بەس لە هەندێک کات و لە هەندێک شوێندا تووشی تێپەڕاندن دەبن لە متمانە بەخۆبوون. زیاتر کەمدوون، زیاتر بێسۆزن، زیاتر سارد و سڕن، ئەوە ئێستا وە گەیشتینە خاڵی حەفتەم و هەشتەم، بە شێوازێک لە شێوازەکان دەستی یارمەتی درێژ ناکەن بۆ کەسانی بەرامبەر، خۆگرەوەن، خۆیان دەگرنەوە، زیاتر کەسێکی ئینسیحابی و وەکو بڵێن غەیری هجومین بۆ یارمەتیدانی بەرامبەریان. خاڵی دوای ئەو کەسێکی ئینفیجارین زوو دەتەقنەوە بەرامبەر بە ڕەخنە و سەرکۆنەکردنی یان سەرکۆنەکارانی کەسانی بەرامبەریان، ئەوە بە شێوازێکی گشتی نزیکەی 12 خاڵ و خەسڵەت و سیفەتی ئەو کەسانەی کە وەکو بڵێن ئێمە ناومان لێنان نێرجسی. کە بوونیان هەیە لە 1% تا 5% و 6 لە کۆمەڵگەی کوردەواری. خەسڵەتەکان گەلێک زۆرن بەس وەکو بڵێن لەبەر نەبوونی دەرفەت و کات هەر ئەوەندە خەسڵەتە بەسە بۆ ئەوەی ئێمە بیان ناسینەوە، بەڵام لە شوێنێک لە بۆ شوێنێک، لە کۆمەڵگایەک لە بۆ کۆمەڵگایەک، لە ڕەگەزی نێر لە بۆ ڕەگەزی مێ گۆڕانکاریان بەسەردا دێ. باش لە ناوەوە بارودۆخیان چۆنە؟ ئایا خۆیان لەگەڵ خۆیانەوە ئاشتەواییان دروست کردووە یاخود بەڕاستی لە ناوەوە ئەمەنە بەهێز هەن؟ نەخێر لە ناوەوە زیاتر کەسانی ناواقعی و نامەنتقین، هەردەم خۆیان بە براوە دەزانن، هەردەم خۆیان بە کەسی سەرکەوتوو دەزانن، یانی وەکو بڵێن شەخسیەتەکەیان لە ناو دوو کەوانە شەخسیەتێکی باڵۆنیە، زیاتر کەسایەتیەکی فوکاری خودین، زۆر وەکو بڵێن لە ڕووی ناوەوەی خۆیان خۆیان پێ گەورەیە و دەمەتەقێ دەکەن و خۆیان پێ زانایە، خۆیان پێ پسپۆڕە لە هەموو بوارەکانی ژیانیش. زۆر باشە کەواتە لە کۆی ئەم هەموو خاڵەی بەڕێزێ ئاماژەی پێ کاک دەشێ توانین بڵێین کەسیەتی نێرگسی کەسیەتیەکی گۆشەگیرە و گرفتی دەروونی هەیە؟ بەڵێ جا ئێستا ئەوە دەبێتە باسێکی دیکە ئەوە خەسڵەتەکانە کە خەسڵەتی کەسانی نێرگسی جیاوازە لە کەسانی دیکە کە ئەوە جۆرەکە لە پێوەرەکانی زانستی دەروونناسی کە پێی دەگوترێ ئەنماتی شەخسیە بە پێی پێوەرە وردەکانی زانستی دەروونناسی بەڵام ئەو خەسڵەت و سیفانە تا ئەو خەسڵەت و سیفەتانە لە کەسانی دیکەش هەن بەڵام نەک کۆی گشتی ئەو خەسڵەت و سیفەتانەی کە ئێمە ژماردمان. تێپەڕاندن لەو خەسڵەت و سیفەتانە لەلایەن کەسانی نێرجسی وایان لێ دەکات دەچنە چوارچێوەی ئەو کەسانەی کە بە عەڕەبی پێی دەگۆترێ اضطرابات الشخصیە تووشی نەخۆشی دەروونی دەبن. کە ئەو کاتەش پێویستیان بە وەرگرتنی چارەسەری سلوکی و چارەسەری کەسانی پسپۆڕ و شارەزا هەیە لەو بوارە. ئەگەر ئەمە بێینەوە سەر ئەو خاڵە، ئەگەر بێینەوە سەر ئەو پرسیارەی جەنابتان، تێپەڕاندن لەو خەسڵەت و سیفەتانە دەیانبا لە بۆ ئیضطیرابات، دەیانبا لە بۆ نەخۆشی نەفسی و مەعلومی جەنابیشتانە یەک لە خەسڵەتە هەرە گرنگەکانی نەخۆشەکانی نەفسی و دەروونی ئەوەیە گۆشەگیرن. باشە کاک دەشتی ئەتوانین بڵێین کەسێتی نێرگسیش بە شێوازێ لە شێوازەکان بیکەین بە چەند بەش بەشێکەوە یانی بڵێین ئەم کەسەیان بە شێوازێک بەشێکی کەمێ نێرگسی تیایە ئەمەیان مامناوەندە ئەمەیان هەر زۆر زۆر زیادەڕۆیە؟ بەڵێ. وەکو بڵێین ئەوە بە پێی پێوەر و ئیختیبار و هەڵسەنگاندنی کەسانی پسپۆڕ لەو بوارە، ناکرێ ئێمە کەسانی نێرجسی هەموو لە خانەیەک کۆ بکەینەوە، غەیری نێرجسیەکانیش کەسانی نا نێرجسی لە خانەیەک لە چوارگۆشەیەک یان لە زۆنێکی دیکە کۆ بکەینەوە. ئەوانیش وەکو بڵێین پێوەر و تایبەتمەندی خۆیان هەیە، هەیانە کۆی گشتی ئەو خەسڵەت و سیفەتانە بە تۆخی تێیاندا بەدی دەکرێ، هەیانە وەکو ئەگەر بڵێین 65% لەو خەسڵەت و سیفەتانە هەیانە 95%، ئەوە ڕێژەکە پێویستی بەوەی هەیە تاک تاکی کەسانی وەکو بڵێن نەرجسی هەڵسەنگاندنیان لەبۆ بکرێ، چاکترین هەڵسەنگاندنیش ئەوەیە کەوا کەسی نێرجسی میتینگ و دانیشتن و بینینی لەگەڵ بکرێ لەگەر کەسی پسپۆڕ و تایبەتمەند لەو بوارە تاوەکو ڕێژەی نێرجسی بوونەکەی بۆ دەستنیشان بکات. باش جا چی وا لە کەسێک ئەکات کە بەم شێوەیە هەڵسوکەوتەکانی کەسێتی بگۆڕێت؟ بەڵێ ئەوە دەتوانین بڵێین هۆکارەکان. هۆکارەکانی دروستبوونی کەسانی نێرجسی، یەکەم هۆکار وەکو بڵێم بۆماوەییە، قەزیەکە جیناتە، لە خانەوادەکەی کەسانێک هەبوون وەکو بۆماوەیی بۆ ئەو کەسانە هاتووە، ئەوە خاڵەک، خاڵەکی تر شێوازی پەروەردەکردنی ئەو کەسانە لەلایەن داک و باوکی یان سەرپەرشتیارانی ئەگەر داک و بابیشی نەبێ ئەوە خاڵی دووەم. خاڵی سێیەم کۆمەڵگا. ئەوە سێ خاڵ کە دەتوانین ناوی لێ بنێین سێ هۆکاری بە نەرجسی بوونی کەسانی نەرجسی. زیاتر بۆمان ڕوون دەکەیتەوە بە تایبەت پەروەردەی دایک و باوک و کۆمەڵگا؟ ڕەگەزی ژن و ئافرەتان جیایە لەگەڵ پیاوان. بەڵێ. بەڕێزت سێ هۆکارت ناوبرد، ئەم هۆکارانە بە تایبەت شێوازی مامەڵە و پەروەردەی دایک و باوک و کاریگەری کۆمەڵگا زیاتر بۆمان ڕوونەکەیتەوە ئەمانە چۆن بووە کە ئەم کەسەی نێرگزی کردووە؟ بەڵێ ئەوانە وەکو بڵێن کە من ئاماژەم پێکرد مامەڵەی ناتەندروستی یان پەروەردەی ناتەندروستی دایک و باوک وا دەکا کەسانی نێرجسی بێنە ناو کۆمەڵگەکەمان یان دروست ببن لە ڕادەبەدەر گرنگیان پێدراوە ئەو جۆرە کەسانە لە ڕادەبەدەر گرنگی و ئیهتیماماتی زۆریان پێدراوە ئەوە دەتوانین خاڵێک وەکو خاڵێک دەستنیشانی بکەین خاڵی دوای ئەو بە شێوازێک پەروەردە کراون کە ئەو کەسانە تێکەر کەسی دیکەی دەوروبەری خۆیان نەبن یعنی کەسانی نێرجسی کەم تێکەر منداڵانی دەوروبەری خۆشیان دەبن کەم تێکە تەنانەت وەکو بڵێن هەر لە منداڵیەوە جیاکاریەک یا تایبەتمەندیەکی پێوە دیار بووە لەگەر خوشک و براکانی لەگەر دراوسێکانیان لەگەر خزمانیان لە خوێندنگا و قوتابخانە لە خوێندنگا و قوتابخانە پەراوێزکارییەکیان لە بۆ خۆیان هەڵبژاردووە، ئەوە خاڵێک. خاڵێکی دیکە وا پەروەردە کراون ئەوانە هەر لە منداڵییەوە داوای یارمەتی لە کەس نەکەن، بچووکترین یارمەتی. خاڵی دوای ئەو وا پەروەردە کراون لە لایەن پەروەردەکاران یان لە لایەن داک و باوکیان کە ئەوانە دەستی یارمەتی بۆ هیچ کەسێک درێژ نەکەن. کە هاوسۆز نەبن، هاریکار نەبن، ئەوانە کۆی گشتی ئەو خاڵانەن کە وا وایان کردووە سەرپەرشتیار و دایکان و باوکان بە چەوتی، بە ناتەندروستی، بە ناڕێکی کە وا وایان کردووە ئەو کەسە نێرجسیە پێشکەشی ئەو کۆمەڵگایەمە بکەن. زۆر باشە کاک دەشتی باست کرد وتێ نێرگسی زیاتر لە پیاوانە ڕەنگدانەوەی هەیە بۆچی زیاتر لە پیاوانەیە من هەندێک لە سەرچاوەڵێ خانمان لەبەرەوەی کە زۆر جار لە شتەکانی خۆیان زۆر ئەیانەوێت بە هەموو شێوەیەک جوانیەکانی خۆیان دەربخەن و خودی خۆیان بناسێن و لەوانەی کە جیاوازتر بن بەڵام بۆمان شیەکەیتەوە بۆچی پیاوان خەسڵەتەکان چیە لە پیاوان زیاترە کە ڕەنگدانەوەی لای ئەو زیاترە؟ بەڵێ وەکو بڵێن ئەوە بە شێوازێکی گشتی لە پیاوان زیاتر ڕەنگ دەداتەوە ئەو سەرچاوانەی کەوا خەسڵەت و سیفەت و تایبەتمەندیەکانی کەسانی نێرجسی ئێمە خوێندنەوەمان لۆ کردووە و خوێندوومانەتەوە، ئەوان ئاماژە بەوە دەکەن کە ڕێژەکە زیاتر لە پیاوانە، وەکو بڵێن نیسۆن لی ئەوە یەکێکە لە ڕاوێژکارە بەڕیتانییەکان، ئەو ڕای وایە کەوا ڕێژەی پیاوانی نێرجسی زیاترە لە ڕێژەی ئافرەتان و ژنانی نێرجسی، بەڵام دیسان دەگەڕێمەوە سە ئەو خاڵەی پێشوو کە ئاماژەم پێکرد لە کۆمەڵگایەک بۆ کۆمەڵگایەک جیاوازە، لە شارێک بۆ شارێک، لە شوێنێک بۆ شوێنێک گۆڕانکاری بەسەردا دێ، مەرجیش نییە ئێمە بڵێین هەر پیاوان بە ڕەهایی، لەوانەیە لە کۆمەڵگایەک، لە شوێنێک، لە شارێک، لە خانەوادەیەک، ئێستا خانەوادە هەیە دوو کەس لە خانەوادەکە کچێک و کوڕێک نرجسین زیاتر خەسڵەت و سیفاتەکانیان تێدا دەبیندرێتەوە، بەڵام ئەگەر وەکو بڵێین وەکو پێوەرەک یان هەڵسەنگاندنێک کە دانیشتنێک لەگەر ئەو کوڕ و کچەی نا ئەو خانەوادە بکرێ دەبینی هەندێک خەسڵەت و سیفات لە کچەکە تۆخترە لە کوڕەکە کەمترە یان هەندێک خەسڵەت و سیفات لە کوڕەکە زیاترە لە کچەکە کەمترە یانی وەکو بڵێن ڕێژەکە زۆر وردە ناکرێ ئێمە بە ڕەهایی باس بکەین بەڵام بە شێوازێکی گشتی ڕێژەی پیاوانی نێرجسی زیاترە لە ڕێژەی ئافرەت و ژنانی نێرجسی. بەڵام ببورە ئەوە لەوانەیە بە پێی وەکو خۆشە ئاماژەو پێیا و وڵاتانی ڕۆژئاوا لەوانەیە پیاوان زیاتر بێ و بۆچونەی کە بەڕێز تێڵی کە کەسایەتیەک لە بەریتانیا ئەمە بۆچونی ئەوە چکە لەوێ تاک ژیانی هەیە لەبەرئەوەی لەوێ هەست و سۆزە خۆشەویستییەکان کەمتر ئەدرێ بە یەکتر، بۆیی کە بەردەوام لە لای خۆشمان لەبەرەوەی تێکەڵین کۆمەڵایەتی نەرش گەڕێینەوە بۆ قسەی فرۆید کە ئەڵێ ئێمە هەموو بە ڕێژەیەک ئەم خۆشەویستی و نێرگسییەمان تیایە بەڵام پێویستی بە تێرکردنە. ئێمە لە مناڵیەوە لەو باوەشە گەرمە و لە خێزانێکی گەرم و تێکەڵبوون بۆ قۆناغەکانی تر لەوانەیە ڕەنگدانەوەی تۆزێک کەمتر بێ ئەمەش کاریگەری نابێ لەسەر ئەوەی کە تۆزێ جیاوازییەکان زیاتر دەربخا کاک دەشتی؟ بەڵێ بە حەقیقەت. وەکو بڵێن وایە کە منیش ئاماژەم پێکرد ئێستاکە وەکو بڵێن لەو دۆخە تاکگەراییەی کە ئێستاکە دەتوانین بڵێن سەراپای جیهان وا وردە وردە دەیەوێت بتەنێ لە کۆمەڵگایەک بۆ کۆمەڵگایەک، بەڵام ئێستاکە ئەمە باسی هەرێمی کوردستان دەکەین ئەوانە بوونیان هەیە، بەڵام ئێستاکە ڕێژەی پیاوان لە هەرێمی کوردستان زیاترە یانی وەکو بڵێن ئەوە بە داتا فەرمییەکان. بەڵام ئێستاکە ئەگەر ئەمە واقعی شوێنێکی وەکو سوید تەمەشا بکەن کە ڕێژەی ئافرەتان و پیاوان وەکو یەکە یان ئافرەتان لە هەندە کۆمەڵگا ڕێژەیان زیاترە ئەو کەسانە وەکو بڵێن وەکو ڕێژە کەسانی نێرگسی زیاتر ڕێژە و پشکی نێرگسی بوون بەبەر ئافرەتان و ژنانیان دەکەوێ. جا من لە سەرەتا ئاماژەم پێکرد و جەنابیشت ئاماژەت پێکرد لە کۆمەڵگایەک بۆ کۆمەڵگا، لە شارێک بۆ شارێک، دەتوانم بڵێم لە گەڕەکێک بۆ گەڕەکێک، لە خانەوادەک بۆ خیسە خانەوادە هەیە کەسانی نەرجسی تێدا نییە. زیاتر وەکو بڵێن گۆڕانکاری بەسەدا دێ لە کۆمەڵگا بۆ کۆمەڵگا. تا ئێستاکە ئەمە کێشەی ئەوەمان هەیە داتای فەرمی و وردمان لەبەردەست نییە، ئەگەرنا بە شێوازێک تەشخیس دەکرێ و هەبوونی ئەو داتایەش ئەستەمبوونی پێوە دیارە بە واقعی. باش کەواتە بەم تایبەتمەندیانەی کە بەڕێزت باست کرد مامەڵەکردن و هەڵکردن لەگەڵ کەسی وایە زۆر زۆر زەحمەتە، ئایا بۆ نموونە ئەمان ئەگەر هاوسەر بن، باوک بن، دایک بن، ئایا ئامادەن لە پێناو ئەو ئەرکەی کە لە ئەستۆیانایە تا ڕادەیەک هەر تۆزێک خۆیان نەرم و نیانتر بکەن یان نا هەر هەقەکە ئەوانن؟ یانی مەبەستەکەی جەنابت ئەوەیە شێوازی مامەڵەکردن لەگەڵ کەسانی نێرگسی؟ ئەگەر ئەوان بۆ نموونە هاوسەر بن. مەبەستەکەی جەنابت ئاوایە، بەڵام. بەڵێ مامەڵەکردن لەکە کەسانی نێرجسی گۆڕانکاری بەسەردا دێ وەکو بڵێن ڕێژەی نێرجسی بوونی کەسەکە و پێگەی کەسەکە ئێستا وەک مامەڵەکردنی ژن و مێرد ئەگەر دوو هاوسەر پیاوەکە نێرجسی بی شێوازی چۆنە ئافرەتەکە نێرجسی بی شێوازی مامەڵەکردنی چۆنە وەکو بڵێن ئەوە گۆڕانکاری بەسەردا دێ هەندێک تایبەتمەندیش ئەگۆڕێ. بەڵێ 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 گۆڕانکاری بەسەدا دێت دراوسێمان نێرجسی بی مامەڵەکردنمان چۆنە وەکو بڵێن برامان نێرجسی بی دایک و باوک بەڕێوەبەرەکە جاری وایە سەرۆکی وڵاتێک کەسێکی نێرجسیە جاری وایە کارگوزارێک جاری وایە کارمەندێک جا بەپێی شوێن و پێگە و دووری و نزیکی و پۆست و پلە و وەکو بڵێن ئەوان هەموو گۆڕانکاری بەسەردا دێت، بەڵام ئەو کەسانەی کە ڕێژەی نێرجسی بوونیان تێدا بەدی دەکرێت، بۆ نموونە من باسی بەڕێوەبەرێک دەکەم کە بڕیار بەدەستێکە یان بەڕێوەبەرێکە یان بەرپرسێکە، مامەڵەکردن لەگەر ئەو کەسە سەختترە، بەتایبەتی ئەگەر بۆماوەیی بە شێوازی بۆماوەیی و جیناتی تێدا بەدی بکرێ نەک لە شێوازی پەروەردەکاری، ئەوە سەختترە مامەڵەکردن لەگەر ئەو کەسە بەرامبەر لەگەڵ ئەوەی مقاڕەنەتەن بەوەی کە ئافرەتێک لە مارێ نێرجسیە پیاوەکەی چۆن مامەڵەی لەگەر بکا. یانی وەکو بڵێن گۆڕانکاریە ئەوەش ڕێژەکی وەکو بڵێن. کاک دەشتی تۆ ئێستا گەر بۆ نمونە دراوسێکەت نێرگزی بێ ئەڵێک هەر ئەوە نیە سەلامێکە و لێ یەکەمێتی تەواو بێ بەڵێ بەرکەوتنمان کەمترە لەگەڵی. هاوسەرێک لە ماڵەوە تۆ بەیەکەوە لەگەڵی ئەژی کاتە ئەگەر هاوسەرەکە یان هەندێک جار مناڵەکە دایک و باوک ئەمانە نێرگزی بوون چار چیە ئەبێ چۆن لەگەڵیان مامەڵە بکرێ؟ بەڵێ بەڵێ جا ئەمە ئەگەر بێن بە نمونە وەکو sample ێک ئەگەر وەگرین ئەگەر ئافرەتەکە یان ئەو ژنەی ماڵەوە نێرجسی بوو پیاوەکە دەبێ وەکو بڵێن سەبرێکی ئەیوبیانەی هەبی ئەگەر تەعبیرەکە تەوابی بۆ مامەڵەکردن لەگەر ئەو ئافرەتە بە تایبەتی ئەگەر بە بۆ ماوەی ئەو نەرجسی بوونەی تێدا ڕەنگ بداتەوە ئەوە زۆر سەختە بە شێوازێک ئەگەر چووبیتە خانەی نەخۆشی دەروونی ئەوە هەر سەختتر دەبێ. جا وەکو بڵێن هەر مامەڵەکی خێرایانە وا باشترە بەریەککەوتن ڕوونەدا لە نێوان پیاوەکە و ژنەکە یان نێوان پیاوەکە و ئافرەتەکە ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەم لاموبالاتکاری پیاوەکە خۆی لێ مەڵاس بدا خۆی لێ وا لێ بکە کە کەوا ئەو بێ ئاگایە کە ئەوە کەسێکی نێرگسیە یانی ئەگەر تەعبیرەکە تەواو بێ. فی سفری بکاتن بەریەککەوتنی لەگەڵ ڕوونەدا ئەوە خاڵی یەکەم خاڵی دووەمینیش ئەوەیە کەوا خۆی لێ بێ ئاگا بکە کە ئەوە کەسێکی نەرجسی ئاسایە ئەوە خاڵی دووەم خاڵی سێیەم دەبێ تێی بگەینی کەوا هەر ئەو بە تەنها خاوەن شکۆ نییە لە ماڵ کە هەر ئەو بڕیار بەدەست نییە ڕاستە ئەو گرنگی هەیە بەڵام ئێمەش گرنگین، پیاوەکە دەبی بڵێ منیش گرنگم، کچەکەم، کوڕەکەم، دایکم، بابم، خوشکت، دایک و بابت، ئەوانەش گرنگی و ئەهمیەتی خۆیان هەیە. وەکو بڵێین بە شێوازێکی دیبلۆماسیانە دەبی وردە وردە بۆی ڕاستکاتەوە. سەختیەکەشی ئەگەر ئەمن ئاماژەم پێکرد، ئەگەر چووبیتە چوارچێوەی نەخۆشی دەروونی، ئەوە بەڕاستی زۆر سەختە. خاڵی چوارەم، دەبێ پیاوەکە داوای یارمەتی لە کەسانی غەیری خۆی بکا. خاڵی پێنجەم، بردنی ئەو ئافرەتە یان ئەگەر نەچوو هێنانی ڕاوێژکارێکی دەروونی یان پسپۆڕ و شارەزا دکتۆرێکی دەروونی بۆ لای ئەو ئافرەتە تاوەکو ڕووبەڕوو دیدگا و مقابەلەی بکا بیبینێ تاوەکو بە شێوازێک لە شێوازەکان چارەسەری لە بۆ دانێ و چارەسەرەکانیش مەعلومی جەنابتانە تا ئێستا زیاتر چارەسەرەکان مەعنەوی و هەڵسوکەوتیە نەوەکو دەرمان و دەرزی. جا زۆر باشە کاک دەشتی لەگەڵ ئەوەی کە خانمان خۆیان ماشەڵا داواکاریان زۆر زۆرە جا ئیتر ئەگەر نێرگزیش بێ ئیتر نازەکەی کێ منە دەیخوت دەرگاکە داخەیت و بە دیاریەوە دانیشی جا بۆ وانە بزانین پیاوانی نێرگزی چۆن ناوچارن ئایا ئەگەر خاتوونێک هاوسەرەکەی مێردەکەی نێرگزی بوو ئەویش ئەبێ خوا سەبری حەزرەتی ئەیوبی پێ عەتا بکات کاک دەشتی؟ بەڵێ بەڵێ بە هەمان شێوە بە هەمان شێوە گەر پیاوەکەش نێرجسی بوو و ئەگەر تۆزەک توڕە و توند بوو ئەوە ڕێژەی نێرجسی بوونەکەی curve ەکەی زیاتر بەرز دەبێتەوە دەبێ ئافرەتەکە دەبێ ئارام بگری و بە شێوازێکی نەرمونیان مامەڵەی لەگەڵ بکا یان دەبێ وا هەڵسوکەوتی لەگەر بکە کە ئەو معالیجە کە ئەو دکتۆری نەفسی و ڕاوێژکارە کە پیاوەکەشی ئەگەر چوبیتە خانەی نەخۆشی دەرونی کە ئەویش نەخۆشێکە فعلەن کەسانێک هەن چوونە ئەو چوارچێوەیە یانی لە خەسڵەتەکانی خۆیان زیادەڕۆییان کردیە چوونە چوارچێوەی نەخۆشی و ئیضطراباتی نەفسی یانی ئەوە چارەسەر و مامەڵەکردن سەختە لەگەر ئەو جۆرە کەسانە بەتایبەتی ئاماژەم پێکرد ئەگەر لە بۆ ماوەیی و لە جیناتیان بۆیان هاتبێ بەڵام ئەگەر کۆمەڵگا ئەو کەسانەی بە نەرجسی کردنی پێ بەخشی بوون یان بەرجەستەکردنی بە نەرجسی بوون لە کۆمەڵگا لە بۆوانە هاتبێ کەسان کەسەکان کەمەنکێشیان کردبێ ئەوە ساناترە مامەڵە کردن و شێوازی چارەسەر کردنە مەعنەوی و سلوکیەکەی ساناتر دەبێ. زۆر باشە کاک دەشتی بچینە سەر ئەوەی کە ئەم کەسانە ئەگەر چ خانم بێ چ پیاو بێ چ کەسێ بێ لەناو خێزانەکەمانا ئەگەر بتوانین مامەڵەیەکی تەندروست و شێوازێکی هەڵسوکەوتی جیاوازی لەگەڵا بەکار بێنین ئەم کەسانە توانین چاوەڕێیان لێ بکەین کە بێنەوە سەر ڕێچکەی مرۆڤی ئاسایی وەکو ئێمە ژیان بەسەر بەرن یاخود ئەمە لەگەڵ تەواوی تەمەنیا لەگەڵیا بێت و ئەبێ خۆمان بگونجێنین لەگەڵیا. بەڵێ ئێمە دیسان دێنەوە سەر چوارگۆشەی پێگەی کەسەکە کە ئایا ئەوە بەڕێوەبەرە، کارمەندە، خزمەتگوزارە، دەسەڵاتدارە، بەرپرسە، بە هەر شێوازێک دەبی ئەمە وەکو بڵێن تەشخیسی خودی کەسی نەرجسیەکە بکەین. ئایا لە ناو خێزانمانە، برامانە، خوشکمانە، دایکمانە، باوکمانە، وەکو بڵێن پیاوە، ژنە، بە شێوازێک لە شێوازەکان پێویستمان بەو پێوەرانە هەیە، ڕێژەکەی چەندە، بە شێوازی بۆماوەیی بۆی هاتووە، ئەوە خاڵەک کە ئاماژەم پێکرد. دیسان دەگەڕێینەوە سەر ئەو سێ گۆشەیەی کە ئاماژەم پێکرد. ئایا پەروەردەی ناتەندروستی دایک و باوکە؟ ئەوە ئەوەش گرنگە لە بۆمە کە ئەمە دەبی وەکو پێوەرێک دەستنیشانی بکەین. ئایا کۆمەڵگا ئەو کەسانەی وا لێ ڕاهێناوە کە ببنە کەسانی نەرجگسی دەکرێ، بەڵام ئەوانەی تەنها خەسڵەت و سیفەتەکانیان تێدا بەدی دەکرێ وەکو خاوەن خەسڵەت و سیفەت مامەڵەکردن، هێنانەوەیان بۆ ناو چوارگۆشەی کەسانی ئاسایی ئەوە ساناترە. لەو کەسانەی کەوا تووشی ئیضطراباتی نەفسی بوون، تووشی نەخۆشی نەفسی بوون، یان تێپەڕاندنیان کردووە، زیادەڕۆییان کردووە لە خەسڵەت و سیفەتانەی کە کەسانی نەرجسی هەیانە. ئەگەر ئەوە بەشی دووەمی کە ئەو کەسانەی کە تووشی نەخۆشی نەفسی بوون، چارەسەرکردن قورسترە، ناخۆشترە، توندترە لەگەر ئەو کەسانە، دیسان ئەوانیش دەبنە دوو کەس، دەبنە ببورن دەبنە دوو بەش، بەشێکیان ئەوەیە کەوا دان دەنێ بە نەرجسی بوونی خۆی کە ئەوانەی کە تووشی ئەو نەخۆشیە نەفسیە بوون، ئەوە بەشی یەکەم، هێشتان ئەوانە ساناترن. کەسانی بەشی دووەم کە ئەوانە ناخود ئاگایانە تووشی ئەو نەخۆشیە نەفسیە بوون و و ئیعترافی پێ ناکەن و ئیقرار ناکەن، دان نانێن کە ئەوانە وەکو بڵێن تووشی ئەو نەخۆشیە نەفسی بوون. کەواتە ئێستا ئەمە دێینەوە با بابەتەکەمان زۆر لێ ئاڵۆز نەبی، مامەڵەکردن ئایا دەتوانین ئەوانە بکەینەوە کەسانی دیکەی ئاسایی یان نا، پێگە و وەزیفە و وەکو بڵێن دوور و نزیکی لە ناو خانەوادەکە، ئەوە ئەوە وەکو بڵێن ئەمانە دەبی هەموو دەستنیشان بکرێ و پۆڵێنکردنەکەی ئایا تەنها و تەنها خەسڵەت و سیفاتیان هەیە یان خەسڵەت و سیفاتەکانیان تێپەڕاندووە بووینە نەخۆشی نەفسیان پێوە دەبیندرێ نەخۆشن لە ڕووی دەروونی و ئایا لە جۆری یەکەمن کە بەخۆیان ئاگا ئاگایان لە خودی خۆیان هەیە یان نا خود ئاگایی تووشی ئەو نەخۆشیە دەروونیە بوون. دەسەکانت خۆشبێ کاک دەشتی سوپاس بۆ تۆ یانی ئەوانە هەموو وەکو وەکو بڵێن پێوەرە و هەڵسەنگاندن و فەلاترە پێویستمان بەو شتانە دەبێت. دەستەکانت خۆشبێ زۆر زۆر سوپاس سوپاس بۆ تۆ کامڕۆ ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانا بووی سوپاس بۆ ئامادەبوونت دەستت خۆشبێ زۆر زۆر سوپاس.